بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خير خلق الله محمد وعلى آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين. برزان خوشويستانم خوشحالم أمرو باسي أو كليلتان بوبكم كسرجم درقا داخرا وكان أكاتو أو كليلي هر کس پێی بوو دەرگا معنەوی و مادیەکان بەسەریا واڵا ئەبێت، ئەوش کلیلی سەڵەواتە بە دیداری پێغەمبەری خوا صلی الله عليه وآله وسلم. پێغەمبەریان صلی الله عليه وآله وسلم ئێرشادمان ئەکا وی سەڵەواتی لەسەر لێ بدەین و ئەفەرمێ سەڵەواتم زۆر لێ بدەن، چونکە سەڵەواتەکانی ئێوە عەرز ئەکرێ بۆ من و پیشانم ئەدرێ ئەزانم کێ سەڵەواتم لەسەر ئەدا کێ سەڵەواتم لەسەر لێ نادا. ئەفەرمێ هەر کەسێک یەک سەڵەواتم لێ بدا دە سەڵەوات خواییان لێ ئەدا. دەی خوای گەورە لە قورئانە ئەفەرمێ هو الذي يصلي عليكم وملائكته ليخرجكم من الظلمات إلى النور وكان بالمؤمنين رحيما. خوا جل جلاله صلوات ئەدا لەسەر ئیمانداران لەگەڵ مەلائیکان هەموو صلوات ئەدەن لەسەر ئیمانداران بۆ ئەوەی لەناو تاریکیەکانەوە ظلومات هەموو جۆرەکانی تاریکیەوە دەریانکەن بۆ ڕووناکی. واتە ئەگەر تۆ سەڵەواتت دا لەسەر پێغەمبەری خوا صلی الله عليه وآله وسلم، خوا سەڵەوات لەسەر تۆ ئەداتەوە کە سەڵەواتی لەسەر دایتەوە لە هەموو تاریکیەکان ڕزگارت دەکات. ئێمە تاریکیمان زۆرە لە ژیانە، هەندێک تاریکی معنەویمان هەیە، جاری وا هەیە ئینسان گیرۆدە ئەبێ بە گوناهێکەوە خۆی پێچارەسەر ناکرێت، سەڵەواتی زۆر لەسەر پێغەمبەریان صلی الله عليه وآله وسلم ڕزگاری ئەکا. جاری وا هەیە مناڵت نابێ، زۆر شوێنت کرد، ئەمجار سەڵەواتی زۆر بدە ليخرجكم من الظلمات إلى النور. کەم ڕزقی سەڵەواتی زۆر بدە ليخرجكم من الظلمات إلى النور. گرفتێک لە ماڵەکەتا دروست بووە بۆ چارەسەر ناکرێت، مناڵەکە لاسارە، لەگەڵ هاوسەرتا کۆک نیت، خێزانەکەت لەگەڵت کۆک نییە، سەڵەواتی زۆر بەرزکەرەوە بۆ پێغەمبەری خوا صلی الله عليه وآله وسلم. ڕزقت سوارە و چەندین شوێنت کرد بۆ ئەوەی کەمێک ڕزقت دەست کرد، سەڵەوات بدە بەسەر شوێنی ڕزقەکەتە. هەموو ڕۆژێ بەشێک لە حەیاتی تۆ بریتێ بێ لە سەڵەوات بۆ سەر پێغەمبەریان صلی الله عليه وآله وسلم. سەڵەواتدان لەسەر ئەو خۆشەویستمان ئەکا لەلای ئەو، ڕەحمی خوا بۆمان ئەجوڵێن، چونکە ئەفەرمێ هو الذي يصلي عليكم وملائكته ليخرجكم من الظلمات إلى النور وكان بالمؤمنين رحيما. كي رحمانيتي خوا ورحيمتي خوا برانبر بإما أجوڵێ کاتێکە سەڵەواتی زۆر لە دیداری خۆشەویستمان صلی الله عليه وآله وسلم ئەدەین. عەزیزانم، هەر کەسێ سەڵەوات ئەدا لەسەر خۆشەویستی ئێمە، خوا سەڵەواتی لەسەر ئەداتەوە. دوو مەلائیکەتەکانی خوا سەڵەواتی لەسەر ئەدەن. مەلائیکەتەکانی خوا دوعاکانیان هەمیشە گیرایە. پێغەمبەریان صلی الله عليه وآله وسلم ئەفەرمێ من صلى علي صلاة، ئەگەر کەسێ یەک سەڵەوات لەسەر من لێ بدا لم تزل الملائكة يصلي عليه. ئەگەر یەک سەڵەواتت دا مەلائیکە بەردەوام تصلي عليه سەڵەواتی لەسەر لێ ئەدەن لەسەر ئەو کەس. ئەفەرمێ مادام ئەم لە سەڵەوات دانابێ و لە مەجلیسی سەڵەواتا بێ مەلائیکە بەردەوام سەڵەوات بۆ ئەم ئەنێرن. سەڵەواتیش مانای ڕەحمەتی خوایە لایەن مەلائیکەوە، واتە هەموو مەلائیکە داوای ڕەحمەتت بۆ ئەکەن. ئەی ئەو کەسێک کە گرفتێکت هەیە و دەرگاکانت لێ داخراوە و بۆ هەر دەرگایەک ئەڕۆی بەسەر تۆیە داخراوە، سەڵەواتی زۆر بدە لە دیداری پێغەمبەری خوا صلی الله عليه وآله وسلم. لعل دەرگا داخراوەکانە بۆ ئەکرێتەوە. بۆیە عەرزتان ئەکەم سەڵەوات کلیلێکی نهێنیە بەدەستی تۆ، لەکوێ زۆر سەڵەواتتدا تەواوی دەرگاکان بۆ تۆ ئەشکێ و بۆ تۆ ئەکرێتەوە. هەریکێک لە ئێمە پێویستی بەوەیە جزئێک بەشێک لە سەڵەواتەکان لە حەیاتی خۆی پەیوەستکە بە سەڵەوات بە دیداری پێغەمبەری خوا صلی الله عليه وآله وسلم. بەخوا خۆشبەختترین کەس ئەو کەسەیە کە بە حضوری پێغەمبەری خوا صلی الله عليه وآله وسلم شادە بێ، ئەو ئەیناسێ، دەنگی ئەو ئاشنایە لای ئەو، غەریب نیە لای ئەم ناوە،
زۆر کات پێوتراوە فڵانی کوڕی فڵان سەڵەواتی لەسەر تۆدا، زۆر کات پێوتراوە فڵان کەس سەلامی بۆ تۆ نارد، ئەمیش جوابی سەلامی داوەتەوە و سەڵەواتەکانی قبول کردو. هەمومان پێکەوە ئەڵێن اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت وباركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.